جوری ڕۆژنامەوانی بزوتنەوەی گۆڕان سیمینارێکی ساس کردووە سەبارەت بە کاریگەرەکانی سۆشیال میدیا لەسەر ئاستی بڕیاردان. لەلایەن ئەندامێکی جووری ڕۆژنامەوانیەوە ئەم سیمینارە پێشکەش دەکرێت، بەڵام بەشداری ئەندامانی ژوورەکانی بزوتنەوەی گۆڕان و هەڵسوڕاوانی بزوتنەوەی گۆڕان بۆ ئەوەی کە ڕاستپاردەکانی ئەم سیمینارە ببێتە پرۆژەیەکی گەڵاڵەکراوی باش هەم لە ژووری ڕۆژنامەوانی هەم بۆ ئەوەی کە ینی بە تێر و تەسەلی باز لەو خۆناغی ئێستا بکرێت کە کاریگەری سۆشیال میدیا لەسەر ئاست و ناوەندەکانی بڕیاردان چییە؟ سەر انتخاباتی دوایین انتخاباتی فەڕەنسیەکان ئەو لەسەر ئاست بکرێت. پشتیوانیکردنی کەسە تندڕەوەکان ئەمانە بەشکی دیانەوەی کە پشتوانسی ئەمە هەمێنم بۆ هێنەوە حەزمەکە مناقەشە بەسەر سەکەم زۆری بۆی لەوانی مناقەشەکان نتیجەیەکیجارێکی تریشەوەی هاندانە بۆی مشارەکەی خەڵەکە بێ لە پرۆسی هەڵبژاردنیا بە پێ چاوانەکەی بۆ خۆتانەزانی بە لە هەرمی تۆرەبەیکەی ڕۆکردان ئامانزلیتی. خۆی لە ڕاستی ئێستا کاریگەری تۆڕە کۆمەڵایەتیەکان لەسەر هاونیشتمانیانە لەسەر خەڵک بە شوی گشتی کاریگەریکی دیارە چی سلبی بێت چی ئیجابی بێ لە ڕاستی ئەمڕۆوەی قسەمە لەسەر کە دیوە سلبیەکەی بووکە لەسەر بەتابێت لە پرۆسی هەڵبژاردنە و هەرێمی کوردستانیش لە بەردەم پرۆسی هەڵبژاردنە بۆ پەرلەمانی عراق و بۆ خەڵکی ڕوونکەینەوە کە کاریگەریەکانی ئەم تۆڕە کۆمەڵایەتەکانە چییە لە سەریان چۆن ئەتوانێت ئاراستە ومەلی خەڵک بگۆڕێت باڕاستێک کە جاری وا هەیە باڕاستێکی خراپەڕە بۆ ئێمە هەنگایە بنێن بەرە هوشارکردنەوەی هاونیشتیمانیان چی هەنگاوی یەکەم کادرەکانی بزوتنەوەی گۆڕان بێ پاشان بتوانین لە ڕێگەیوان هاونیشتیمانیان هوشارکەینەوە لەسەر کاریگەریەکانی تۆڕە کۆمەڵایەتەکان بەتایبەت بە دیوە سلبیەکەیە کە نەبن بە قوربانی ئەو جۆرە لە چاوەشەکاری کە ئێستا لە تۆڕە کۆمەڵایەتەکان هەیە دژ بەلایەنە سیاسیەکان دژ بە هێزێکی دیاریکرا و دژ بە فیگرە دیارەکان کە لە کۆمەڵگا هەیە بۆی بتوانین خەڵک ڕاستیەکانی بکەوێتە بەردەست بڕیاری دروست بات ئامانجەکەی مەش بە دەرەجەیەک و شێرکردنەوەی بەڕێوەبەرانی فەیسبووکی کرێکێک لەو پرسیارانی کە ئاراسەی کردن لەسەر یەک پێیج بناوی زەتەکساس ئەم زەتەکساس تۆ لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتەکان و کاریگەری لەسەر مشارەکەی خەڵکی لە پرۆسەی ئەمریکا تویتەرە لە دەوڵەتانی خەلیج تویتەرە بەڵام لە هەرێمی کوردستان ئەوەی کە زاهریە نەسی جێبەستە لەگەڵ دەنگەی ئەمە مانە لەمانەدا ئێستا خەڵکی ئەمە ئەستا لەوانەی ئاشنایەتی لەبێت لەگەڵ فەیک نیوز.